Vas-y, va, c'est voir ça. کردنەوەی ئەم جۆرە بازاڕە بەرهەمی خۆماڵی هەروەها چەند گرووپێکی خانمانی دەزڕەنگین بە ئیشی دەستەکانیان بازاڕەکان ڕازانوێتەوە هەروەها من ژۆک و ئافرەتێک وەکو خانمێکی ئەم شارە بەشداریم کردووە لەم بەرهەمی بازاڕییە ئەمە هاندانێکە بۆمان کە جارێکی تر بەردەوام بینەوە لەسەر شتا کوردەواریەکانمان خواردنی کوردەواریمان هەروەها ئەبێ سەرەتا سوپاسی ڕێکخراوی ونەری دەستی بکەین لەبەرەوەی کە زۆر زۆر باش بوون لەگەڵمانە زۆر زۆر هاوکاریمانەکەن وەڵا کارەکانی من زیاتر ئیشی دەستە خۆم وەکو خولیایەک زۆر زۆر حەزم لە ئیشە کرد کە بیکەم هەو هاندەریشم هەبوو خوشکێکم زۆر هاندەر بوو بۆ ئەوەی کە ئەم کارە بکەم دووەمیش لە ڕێی خوشکێکەوە لەم گروپەیان لەم ڕێکخراوەیە پەیوەندی پێوە کردم وتی بۆ نایەوە زۆر زۆر خۆشحاڵیش بووم بەوەی کە منش حەزم کرد ئیشەکانم زیاتر دەرکەوێ و پێشم خۆشە هەموو ئافرەتی کورد پێویستە لەسەر ئەوەی یعنی شارمەشانی پیاوەکانم ئیشانە ئێمەش وەکو لە ڕێی خۆمانە و حەز و خولیایەکە هەمان بێ دەریخی نەیشارینەوە لە ناخی خۆمانە من زۆر کات حەزم کردووە بەڵام کاتی پێشتر نەمتوانی بەڵام ئێستا سپاس بۆخوا توانیم هەموو شتێک هەوڵدانە هەوڵی بۆ بێ هەر دەرەکەوێ وەکو هاندانە پێم خۆشە هەموو کچ یان ژن بێ هەرچێک بێ لە ماڵی شەوەدانیشی ئیشەکانی خۆی بکە لە ڕێی کەسانی کەشەوە ئەرزی کات و پیشانی هەموو وەکو ئێمەش وەکو هیچ کەم نی لە گەلانی ترا ئێمەش پێویستە ئیشەکانمان دەرخین و ئەو حەزانەی کە خۆمان پێشتر حەزمان کردووە نەماتوانیەوە ئێستا بێنین پیشانی خەڵکی بیت نحن منظمة فن اليدوية عندنا 300 عضو بهذه المنظمة
وهذا المعارض بارك أزادي مدينة سليمانية نفتحها كل أسبوع تقريبا يشارك بها 100 عضو. وهذا الشغلات يتكون من شغلات من خشب من الاكسسوارات من الملابس التراثية للكردي. يعني احنا كمنظمة يعني نتوفر لهم كل مناظر والكراسي والمكان وبدون مقابل، يعني ما حد ينطي مقابل لهذا المعرض، بس يجيب الغراضها ويعرضها للناس، ناس يجي يشتري منها. يعني هذا يكون إلها ماديا ومعنويا لهذا الشخص.